سەید قوتب ڕەحمەتی خوای لێ بێ وشەی جاهیلیەتی کە بەکارهێناوە بە مەعنای ئەوە بەکاری نەهێناوە کە کوفرن. بۆیە ئێمەش کاتێک کە ئەڵێین کۆمەڵگەی کوردەواری ئێستامان لە ژێر سایەی ئیحتیلال و دوای ئیحتیلال یا تاغوتانی پارتی و یەکێتی ئەڵێین خەڵکەکەمان لە جاهیلیەتە. هەیانە لە جاهیلیەتەکەی لە کوفرایە حوکمی جاهیلیەتی تەنفیز کردوە یا قبوڵێتی یا تەحاکوم بۆ ئەوە کە فڕی بە دینەوە نەماوە قانونێکی غەیری ئیسلامی کردوە وەکو قانونی تیرۆر بۆ نمونە مصادرە کردنی ماڵەکەی کابرایان بە زوڵم ئیعدام کردوە سەرۆت سامانەکەشی لە مناڵ و ژنەکەی ئەسەننەوە. ئێ ئەمە حوکمی جاهیلی. ڕازی بوون بەم حوکم، دەرکردنی ئەم حوکمە، ڕازی بوون بەم حوکمە، تەحاکوم بۆ ئەم حوکمە کوفرە. لەبەرئەوە ئەمە خۆی حوکمی جاهیلیە، حوکمی کوفریشە لە هەمان کات. ئەشێ حوکمی جاهیلی بێ کابرا وەکو غەنیمەتەکەی باسمان کرد کوفر دونە کوفر بێ. ئەمە مەعسیەتێکە لە حاڵەتێکا ئەیکا لە یەک کاتە ئەمەیە کوفرن دونە کوفرەکەی کە ابن عباس باسی ئەکا نەک کوفرەکەی کردبێ بە دەستورێک و لە دادگاکانە هەر ئەو تەنفیز ئەکرێت. سەید قوتب ڕەحمەتی خوای لێ بێ زۆر صەریح و واضحە کە باسی جاهیلیەتەکە ئەکا. جاهیلیەتێک ئەشێ کوفر بێ، جا حمیە الجاهلیە، ظن الجاهلیە، تبرج الجاهلیە یا حکم الجاهلیە. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام کە کابرا هاواری کرد یا للمهاجرین ئەوی تر وتی یا للانصار، بۆی لەسەریان کەن و خۆ نەیان وت یا غەتەفان. هاواری نەکرد بۆ قەومەکەی یا ئەوس یا خەزرەج. هاواری کرد بۆ دوو وشەی قورئانی، مهاجرین و ئەنسار. پێغەمبەری خوا علیە الصلوة والسلام فەرمووی، ئەبی دەعوە الجاهلیە وأنا بین اظهرکم، بانگەشەی جاهیلیەت ئەکەن کە هێشتا من لەناوتانا ماوم. ئەمە بانگەشەی جاهیلیەت و هاوارکەی من کۆمەڵم، من یەکگرتووم. من مەدخەلیم، هەریەکە لە مەدخەل لە شوێنی خۆیەوە بەم بەم عیبارەتانە تەنها موناسەرەی جەماعەتەکەی خۆی بکە. ئەحکامی جیهاد هاتۆتە پێشەوە، کابرا جیهادەکە، جیهاد فەرز بووە بە پێی مەزاهیبەکان هەمووی، ئیحتیلال هاتووە، ئیحتیلالێکی کافری سەلیبی حاقد، مزگەوتی ڕۆخانوە سەلیبی لەسەر قورئانەکە دروست کردووە، هەموو خەڵکەی پێشێل کردووە و کوشتوونی و بە کەیفی خۆیان کوژێ. بەبێ محاکەمە بەبێ هیچ شتێ دەبابەی بەسەر سەیارەی خەڵکا ڕۆ هەمویان ئەشێلە لە ناو قەمەرەکەیا بەڵام کابرا بە جیهادی نازانێ بەرامبەری بۆست کۆمەڵی خەڵک جیهاد دەکەن بەرامبەری وەستاونەتەوە بە دەقەکان دەقەکانیان کردو بە دەلیلی خۆیان کەچی کۆمەڵێکی تر ڕۆن سڵحی لەگەڵەکەن تەوقەی لەگەڵەکەن پارەی لەگەڵ وەرەگرن و مەشروعەکەی ئەوە بەنە پێش یە چۆن ئەم دوانە وەکو یەک بوون ئاخر ئەمە حوکمی جاهیلیەتی قبوڵ کرد.